بەخوا ناتوانم. ئۆی زۆر ماندوو بووم. چ دەکەی؟ بەخوا دادەنیشم. ئۆیش خوا زۆر ئاوا خۆی بۆ بابم زەعیف دەکەی دایە؟ کوڕە وزبە چیدیکە ناتوانم غاردم. مردم. ها هەستە هەست. هەستە با بڕۆین ئاوا ڕیازە بان دەکەی هەستە دەبی زەعیف بی. نامەوێت زەعیف بم. کوڕە مردم دڵم وەستا. دایە زانی بابم بۆ وا دەگەڵ خراپە؟ لۆ؟ چونکە ئەتوو گرنگی بە وەرزشەکە نادەی. وز بکڕە وەمەکە کوڕە ها ئەو جارە قسان نەکەی ها. ئەو لەو مناڵاکەی دادە. وەڵا ئەوە تۆزێ دەم درێژی کرد بۆیە. جا چۆنە بێ لە مناڵ بن. وەڵای پرسیارمەوە بۆ بزانم سەعات چەنە چونکە مۆبایلەکەم کوژاوەتەوە. سەعات سەعات شەشە. دە باشە دەستت خۆش بێت. ئەرێ ببورە دادە گیان. ئەتوش لێرە ڕیازە دەکەی؟ ئەرە وەڵا. هیچ زەعیف بووی؟ ئەرە وەڵا من سێ ڕۆژە دەستم پێ کردو کیلۆیەک دابەزیوم. ئەی بۆ من دانابەزم؟ دەردەکەی دەکەنی منە دادە. بۆ؟ چونکە هەر دوو مەتر دەڕام شتی دەخوا. وز بە کورە وز دانیشە. وازی لێ بێنە وازی لێ ئەوە بە بێنە. بابی دەچی بابیشی ئەوها قسە گەورە و بێ ئەمەلە بابی ئەوجا خراپ ڕزیل بێ سۆز بێ هەست. تخوا وەڵا مێردەکەی من ڕێک عەکسی مێردەکەی تۆیە. تخوا مێردی تۆ چۆنە؟ ئەوەنە دەست و دڵی باشە گرنگیم پێ ئەیا ئینجا هەتا گرنگی بە دایکم و براکەشم ئەیا. وەڵا مێردی من برای من دەبینێ حەوت گەڕەک ڕادەکا. وش وەڵا مێردەکەم ئەوەنە ڕۆمانسیە هەموو هەفتەیەک سوپرایزم بۆ ئەکات. وش تخوا چەند خۆشە. ئەرێ ها ها کوڕە ها. زانایەکان دەڵێن نابێ باسی خەڵکی بکەی. کوڕە دە وەزبا. دە واز لەو مناڵە بێنە تۆش ئینجا داوای لێبوردن ئەکەم من کاتم تەواو بوو ئەبێ بڕۆم. ویش تخوا کاتی تەواو بووە. دە ئێستا نەڕۆشتە تۆ زەمی وشت کرد. وەزبە کوڕە وەزبە وەر با بڕۆین. چی ئەڵێی جاوانەی تۆ هی تۆ ئەچیت؟ سەرمان گێژ ئەخوا. ئەرێ چیە کاک سەعید ئەڵێ عەرزەکە پێوی. تەنەبازی جواب بگرن دەمەوێ پێتان بڵێم کە ئەوڕۆ لۆ چەند کۆم کۆ کردەوە مەوزوعی ئەبڵە ئەمیرەی بیرم لێ کردەوە و لیمۆ باسی کرد کاکە بێژەن بەڕاستی حەق خۆیتی گەورە بووە و دڵی پیسە نایەوێت دایکی لەگەڵ شوفێرەکەی پیاو فێرە سیاقەی بکە بەڕاستی ئەمن لۆ هەندێ دەستخۆشی لێ دەکەم یەکەم جارە لەگەڵ بێژەنی کۆچین بەڵام نابی دڵپیسی بکەی بەڵام هەر خۆتە لۆ لەگەڵ پیاوی خەڵکی سوار بیتر فێری بکاتن ئەو کاتی دیە نەوە خراپە مش فێرە خراپە بابا خۆم کوڕم فێری هەیە. کە. خۆم فێرەکەم خۆم کوڕم جا بڵێ هەیە. ئەمە بەگە و ئەمە دییە و هەدی جوان سەعدی فێری دەکەیت شتی بەس وانییە. شتێک جانە دایکمە بێ سەیارەیەکی بۆ بکڕی کە فێر بوو. ئەی چۆزە. هێشتا فێر نەبووە. فێرە بێ. فێر دەبێ یعنی دڵنیای. ساز. کاکە قێر و سێ سەیارەکی زۆر جوانی لۆ دەکڕم. ئەگە خوا دەست بە باڵتەوە گرێ و هەزار بەخوا ئەو کچە من قابیلە بەخوا ئاقڵترین شت کە کردومەوەیە کە ئەم کچەم مای بە تۆ. سەعدی چی بۆ کڕی؟ بەتەمامە باشترین ڤیکتەرای لۆ بکڕم. ئەڵڵا شو زۆر مهمە مهمە ئەو سەیارە زەخمە. مهمی چی باشترینەکەی بە 18 وەرەقەیە. وەڵا نامەوێ. ئەدی ئەدی دەتەوێت چت لۆ بکڕم ها؟ ئاو شتە بەرزەکان. بەرزەکان ها؟ وێنە و شت لۆ بکڕم. جا عینەکێکیش کادیلاکەت لۆ بکڕم. کادیلاک چێ تۆ دانیشە چێ تۆ جارێ فێر بە. فێرێکم فێر. شەقاوی لە خۆت گەورەتر مەهاوێژە.